بابەتی تەندروستی ئەمڕۆمان باسکردنە لە دەم و ددانی مناڵان، وەکو ئەزانین کە ددانی ئەوانیش وەکو ددانی گەورە پێویستی بە گرنگی پێدانە، پێویستی بەوەیە کە بیپارێزین لەوەی کە کلۆر ببێت و کاتێک کە کلۆریش بوو بزانین چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەو کلۆرەیا چۆن چارەسەرە پێویستەکان وەرگرین لەگەڵ دکتۆرە پاوان محەمەد حەمەئەمین کە بەڕێزیان پزیشکی ددان و شارەزای نەخۆشیەکانی دم و ددانی مناڵان بەخێر بێی دکتۆرە زۆر بەیانیت سوپاس باش. دکتۆرە گیان بەیانی ئێوەش باش زۆر سوپاس. زۆر سوپاس. دکتۆرە سەرەتا با لەوە دەست پێ بکەین بزانین ددانی مناڵ بە سروشتی لە کەیەوە دەست ئەکات بە دەرهاتن؟ بە شێوەیەکی گشتی ددانی مناڵ لە تەمەنی شەش مانگ و نیو بۆ حەوت مانگەوە دەست پێ ئەکات هەتاوەکو تەمەنی ساڵ بۆ ساڵ و دوو مانگەوە. باشە زۆر دایکان کێشەیان هەیە لەوەی کە دانی مناڵەکانیان دوا ئەکەوێ رەنگە بکەوێتە دوای ساڵ یان ساڵ ئەمە سروشتیە؟ بە شێوەیەکی عام زۆر زۆر ئاساییە ئەگەر بگاتە ساڵ بۆ ساڵ و دوو مانگیش بەڵام ئەگەر مناڵەکە زۆر زۆر دایکەکە زۆر خەمی خوارد لەوەی کە مناڵەکە بۆچی دانی دەرنایەت ئەو کاتە ئەتوانێ بیهێنێت ئەشیعەیەکی بۆ ئەگرین و لەو کاتەیا قەرارەین کە هۆکارەکەی چیە. باشە وتت تا چەنێک دواکەوتنی دانەکە ئاساییە؟ هەتا ساڵ و دوو مانگیش ئاساییە. تا ساڵ و دوو بەڵێ. مانگیش ئاساییە چونکە خۆ ئیتر وابزانم لە شەش مانگ ئیتر دەست پێ بەڵێ ئەکا. دەست پێ ئەکات ئیتر لە کەسێکەوە بۆ کەسێکی تر چۆن ڕاستە. مناڵ هەیە کە درەنگ زمان ئەگرێ بە هەمان شێوە ئەمیش عەینەن شتە. باشە بەڵێ. با دەست پێ بکەین بەوەی بزانین پاراستنی دەم و ددانی مناڵ لە کەیەوە دەست پێ ئەکا لە کەیەوە ئێمە ئیتر هۆشیار بین بەوەی کە پێویستە دەم و ددانی مناڵەکانمان بە پاکی ڕاگرین. بەڵێ پاراستنی دانی مناڵ لەو کاتەوە دەست پێ ئەکات کە دایک و باوکەکە پێش ئەوەی هەوڵ بەن بۆ مناڵ بوون واتە لە زمانی خەڵک پێی ئەوترێ پێش هەوڵدان بۆ مەنع شکاندن بەڵێ. لەو کاتەوە کە دەست پێ ئەکەن یەن بۆ لای ئێمە کۆمەڵێک فۆلیک ئەسید و تەواوکەری خۆراکیان پێ ئەدەین بە هەماهەنگی لەگەڵ پزیشکی ژنان و مناڵ بوون بۆ ئەوەیە کە ئیتر دوای ئەوە مناڵەکە کە دروست دەبێت دان و مێشک و دڵی سەلامەت تر بێت لەو مناڵانی کە بەبێ پلان دروست دەبن خۆ ئەگەر هاتوو مناڵەکە بەبێ پلان دروست بوو ئەو کاتە ئێمە ئامۆژگاری دایک و باوکەکان ئەکەین کە لە تەمەنی یەک ساڵی بیهێنن بۆ لامان یاخود لە کاتی هاتنی یەکەم ددانیان بۆ ئەوەی فێریان بکەین چۆن بیپارێزن. باشە کەواتە شتێک هەیە لەناو خەڵکا ئەوەیە کە با بڵێین لە تەمەنی ساڵیشەوە دوو ساڵیشەوە دانی مناڵەکانیان ناشۆن ئەڵێن مناڵە ناتوانێت بەڵام ئەبێ ئێمە پێش ئەوەی مناڵەکە دروست بوو دان دەم و ددانەکە گرنگی پێ بەین وانیە؟ بێگومان پێش ئەوەی کە مناڵەکە دروست بێ ئەبێ بیر لەوە بکەینەوە کە چۆن دانی مناڵەکەمان کە دروست بوو باش دروست ببێت ئەویش بەوەیە کە فێریان ئەکەین چۆن دانیان بشۆن چۆن بیپارێزن فڵچە و مەعجونی باشیان بەینێ بۆیە پێیان ئەڵێین لە تەمەنی یەک ساڵی یاخود لە کاتی هاتنی یەکەم ددانە بیهێنن بۆ ئەوەی ئێمە بە پێی ئەوەی بە پێی کەیسەکە و بە پێی مناڵەکە مەعجونەکەی بۆ دیاری ئەکەین فێری دایک و باوکەکە ئەکەین چۆن مناڵەکە لە باوەشیانا دانیان بشۆن و ئەگەر باشە حەزەکەم کورتەیەک باس بەڵێ. کەین لەسەر ئەوەی کە چۆن دایکان لە ماڵەوە گرنگی بەن بە بەڵێ. دانی مناڵەکانیان کە زۆر بچوکە مناڵەکە هێشتا خۆی نازانێ زۆر باشە ئەو شتانە بکات. ئێمە هەموو مناڵێکی خوار هەشت ساڵ بە دایک و باوکەکە ئەڵێین تکایە بە دەستی خۆتان دان بۆ مناڵەکانتان بشۆن چونکە خۆتان ئەزان دانەکان زۆرن مناڵێکی شەش ساڵ کۆی 20 دان بۆ 22 دان لە دەمیایەتی ناتوانێت بە باشی پاکی کاتەوە بۆیە پێیان ئەڵێین لە باوەشی خۆتانە position ێکمان هەیە پێوترێ knee to knee position واتە دایک و باوکەکە ئەژنۆیان ئەنووسێنن بەیەکەوە bed ێک دروست دەبێ مناڵەکە لە باوەشی یەکێکیان ڕووی لە خۆی بێ قاچی لە کەمەری یەکێکیان بڵاوەکاتەوە و سەری بۆ باوەشی یەکێکیان ئەبێ واتە گەر بۆتان ڕوون کەمەوە ئەو کەسەیان کە دانەکە ئیشوا بەم شێوەیە مناڵەکە دەمی کردۆتەوە بەم شێوەیە سەری لە باوەشیا بێت ئینجا کە دانی بۆشوا پێویستە سەری فڵچەکە بە حاڵ ئەگەر بەم فڵچەیە بۆتان ڕووکەمەوە سەری فڵچەکە بە حاڵ ئەبێ بچێتە ژێر پوکەکە بۆ ئەوەی ژێر پوکەکەشمان بۆ پاکاتەوە ئینجا تۆ کە سەری لە باوەشتا بێ لێوی بەرز ئەکەیتەوە بۆی تۆ پوکەکە ببینیت و لە دوای دانشتن پێویست ناکا ئاو بکرێ بە دەمی مناڵەکەیا ئەگەر مناڵەکە خوار سێ ساڵ بوو نەیزانی تف کاتەوە زۆر زۆر ئاساییە با قوتی بات چونکە ئێمە بە دایک و باوکەکە ئەڵێین مناڵی خوار سێ ساڵ بەقەد دەنکە برنجێک ئەکرێتە سەر فڵچەکە ئەو دەنکە برنجەکە قوتیشی با هیچ کێشەی نییە مەعجونی دان وەکو مەڵحەمی دەست وایە چۆنەیی لە دەستت کە مەڵحەمەیی لە دەستت ناچی دوای ئەوە دەستت بشۆیتەوە ئەمەش هەمان فکرەیە پێویستە دانەکە فلۆرایدی ناو مەعجونەکە هەڵمژێت کە هەڵیمژی مناڵەکە ئیسفادە لە فلۆرایدی ناو مەعجونەکە ئەکات. باشە چۆن فڵچە و مەعجونی گونجاو هەڵبژێرین بۆ دانی مناڵەکان ئەو فڵچە و مەعجونانەی کە لەناو بازاڕەکان ئایا هەمووی گونجاوە؟ بێگومان نەخێر، پێویستە پزیشکەکە دیاری بکات کە فڵچە و مەعجونەکەی چۆنی بێت، زۆربەی کاتەکان کە دایک و باوکەکە لە کاتێکی درەنگایان بۆ لای ئێمە پێیان ئەڵێن فڵچە و مەعجونەکەتان بێنن با بزانین باشە یان باش نییە ئەگەر. لە تەمەنی زووەوە هێنایان ئێمە بۆیان هەڵئەبژێرین. بە شێوەیەکی گشتی مناڵی خوار سێ ساڵ پێویستە فلۆرایدەکەی بڕی 1000 ppm فلۆراید کەمتر نەبێت و سەروو سێ ساڵ 1450 ppm فلۆراید کەمتر نەبێت. هەنێک مناڵمان هەیە هەنێک حاڵەت هەیە کە خوار سێ ساڵە کلۆریەکەی زیاد لە حەدی خۆی زۆر ڕۆشتووە ئەو کاتە بڕی مەعجونەکەی بۆ زیا ئەکەین کە ئەوە تەنها پزیشک ئەبێ بۆی زیا کات. باشە دکتۆرە زۆر جار ئێستا قسەیەک هەیە لەناو خەڵکا باوە ئەویش ئەوەیە کە کیف بەکارئەهێنرێ بۆ پاراستنی دانی مناڵەکە بۆ ئەوەی کە پێش ئەوەی کلۆر ببێ ئێمە بیپارێزین شتێکی وا هەیە؟ ئەو کیفە کە بەکارئەهێنین لە لای مناڵەکان پێی ئەڵێین لای کوڕەکان پێی ئەڵێین دانی سپایدەرمان دانی باتمان بۆی خۆشیان بوێ لای کچەکان پێی ئەڵێین دانی ئانا دانی ئەڵسا ئەو کاتە زیاتر حەزی لێ بێت لە هەنێک حاڵەتمان هەیە کە دانەکە بە باشی دروست نەبووە یاخود کلۆر بووە ئەم کیفە ئەکەین بەسەر دانەکەیا بۆی دانەکە بپارێزێت. باشە هیچ زیانێکی نیە ئەو کیفە هیچ کێشەیەک بۆ خواردنی دروست ناکات؟ نەخێر ئەمە کیفەکانە گەر کامێراکە بیهێنێتە پێشەوە ئەمە کیفەکانە کە ئەکرێت بەسەر دانەکەیا. بەڵێ ستیلە عادەتەن مناڵەکان زۆر زۆریان پێ خۆشە تۆ ئەگەر مناڵ پێشی بکەی و پێی بڵێی ئەمە دانی سپایدەرمانە بزەبت بزەبت زۆریان حەز لێ ئیتر پێ ئەڵێن حەزت لە دانی سپایدەرمانە یان باتمان خۆی لە ڕاستیا هەمووی یەک شتە بەڵام کە خۆی هەڵێ هەڵی ئەبژێرێت و پێی ئەڵێی ئەمە دانی ئەوەیە زۆر بگرە مایەی فەخرە و پێی خۆشە کە ئەو دانەی هەیە ئەڵێ هەموو کەس نیەتی. ڕاستە ئەمە لە تەمەنی چەنەوە بۆی دائەنێن؟ ئاسایی کە دانەکانی دواوە خرێکانی هات ئەگەر کلۆر بوو لە هەموو تەمەنێک دائەنرێت. ئەگەر کلۆر بوو یان پێش ئەوەی کلۆر ببێت؟ ئەگەر کلۆر بوو. ئەگەر کلۆر بوو. باشە دکتۆرە پێمان بڵێ خواردن و خواردنەوە تا چەند کاریگەری هەیە لەسەر کلۆر بوونی دان؟ بەڵێ. بۆ نمونە هەندێ منداڵ با بڵێین هەتاکو تەمەنێکی زۆر سێ ساڵ چوار ساڵ هەر شیر بە مەمە ئەخوا ئەمانە تا چەند کاریگەری هەیە؟ کاریگەری زۆر ڕاستەوخۆی هەیە لەسەر مناڵەکان ئێمە بە هەموو دایک و باوکەکەڵێین تا تەمەنی یەک ساڵی پێویستە یان ساڵ و نیو شیر بخوات ئەگەر شیری مەمە ئەخوات لە تەمەنی ساڵی ساڵەوەختەوە وا باشترە فێری مناڵەکە بکرێت کە بە کوپ بیخوات چونکە هەر مەمەیەک کە ئەکرێتە بۆ ماوەیەک لە دەمیا ئەبێت ئەبێتە هۆی کلۆر بوون ئنجا ئەگەر مناڵەکە لە بەینی ئەوەیا نەزانیت بە مەمە بیخوات یاخود بە نەزانێ بە مەمە بیخوا یان ئەوەتا هەر شیر ناخوا ئێمە پێیان ئەڵێین با شیرەکە نەخوات ئەو کاتە کالیسیۆمەکە لە ڕاشی و دۆشاو بێت لە خواردنی ترەوە وەرگرێت چونکە دوو ساڵ خۆتان ئەزانن گەورەیە بۆ مەمە شیر و لە ڕووی خواردنی ترەوە ئێمە بە هەموو دایک و باوکەک ئەڵێین تکایە ساردی، نقوڵ، شەکری کڵۆ، مەساسە مەیەن بە مناڵەکانتان چونکە ئەمانە ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر دانەکان زۆر بە ڕوونی بە دایک و باوکەکان ئەڵێین هەتا ئەو ڕۆژەی کە ساردی ئەیت بە مناڵەکەت کە ئەڵێم ساردی یەعنی کۆکاکۆلا هەموو جۆرە غازیەکان بەڵێ هەتا ئەو ڕۆژەی کە ئەو ساردیە بەی بە مناڵەکەت بەتەمای دانی مناڵەکەت مەبە. باشە پێمان بڵێ کلۆربوونی ددان بۆ ماوەییە؟ واتە ئەکرێ دانی مناڵێک کلۆر ببێ زۆربەی دانەکانی لە دایک و باوکیەوە بۆی مابێتەوە؟ نەخێر مناڵ کە یەتە دنیاوە پاکە نە بەکتریا نە ڤایرۆسی پێوە نیە بەڵکو کلۆری ددانیش وەکو هەموو ئەوانەی تر وەرگیراوە چۆنی وەرگیراوە ئێمە بە دایک و باوکەکان ئەڵێین کە مناڵ مناڵەکەت یەتە دنیاوە ماچی دەستی مەکە لەبەرئەوەی مناڵ دەست ئەکاتە دەمیەوە کە دەستی کردە دەمی تۆ بەکتریاکەت لەو ڕێوە یاوەتە یاخود ئەو دایکانەی کە شیر ئەیەن بە مناڵەکان شیری خۆیان ئەیەن مناڵەکە دەست ئەکاتە دەمی دایکەکەوە دوایەوە دەست ئەکاتەوە دەمی خۆی بە هەمان شێوە یاخود لە تەمەنی گڕوگاڵیە مناڵەکە قاچی ئەکاتە دەمێ بە هەمان شێوە نە ماچی دەم نە دەست نە قاچ نابێ بکرێ هی مناڵ. پزیشکانی مناڵانیش ئەڵێ ماچی دەم و چاویشیان مەکەن بالضبط. کەواتە لەو تەمەنەی سەرەتا هەر ماچی تەواو بەڵێ مناڵان نەکەین بەڵێ. باشترە. باشە پێمان بڵێ پرۆسەی کلۆربوون واتای چییە؟ کلۆربوون بریتییە لە شیبوونەوەی دانەکە. کاتێک pH ی ناو دەم یەتە خوارەوە کۆمەڵێک بەکتریا لەسەر دانەکە ئەنیشێت و دانەکە هەڵەوەشێنێ. باشە ئایا هەموو دکتۆرێک ڕێنمایی ئەیا لەسەر دەم و ددانی مناڵ ئێمە ئەکرێ بچین بۆ لای هەموو دکتۆرێکی ددان بۆ ددانی مناڵەکانمان؟ بەڵێ ئەمە پێم خۆشە ڕوونی کەمەوە بێگومان نەخێر هەر وەکو چۆن پزیشکی گشتی بەشەکانی جیا کراوەتەوە قوڕگ و لوت و گوێ و مناڵ و هەمووی هەیە و هیچیان ئیشی ئەوەی تریان ناکەن مناڵانیش بە هەمان شێوە دنیایەکی زۆر زۆر جیاوازە بگرە چارەسەرەکان بۆیان زۆر زۆر جیاوازە دەرمانی پڕکردنەوە هەموو شتێکیان زۆر جیاوازترە لە دنیای گەورە. ڕاستە ڕەنگە کلینیکەکەشیان جیاواز بێ یاریش تیا بێ ڕەنگاو ڕەنگ بێ ئەمە بە خۆشترە بۆ مناڵەکە. بێگومان تەنانەت موعیدی مناڵەکانیش بە هەمان شێوە ئێمە بە دایک و باوکەکان ئەڵێن کە سەردانی یەکەم یەن دایک و باوکەکە ئەیانەوێ یەکسەر ئیشیان بۆ بکەین بەڵام ئێمە ئەڵێین نا. سەردانی یەکەم تەنها بریتیە لە نازپێدان بە مناڵەکە. نازی ئەینێ، قسەی لەگەڵەکەین، ڕەسمی لەگەڵەگرین، هەدەی ئەینێ، بەوە زیاتر ئەچینە دڵی مناڵەکە و لە جەلسەکانی داهاتووە حەزەکات ئیشیشی بۆ بکرێت. ڕاستە. باشە لە کەیەوە ئیتر سەردانی پزیشک بکەم بۆ مناڵەکەم ئەگەر کێشەشی نەبوو؟ لە تەمەنی یەک ساڵیەوە پێویستە هەموو مناڵێک پزیشکی ددان ببینێت. باشە پێویستە هەموو کلۆریەکی مناڵ چاک بکرێتەوە چونکە قسەیەک هەیە لەناو خەڵکا ئەوترێ کلۆر بۆ دانی دانەکەی خۆ شیریە دانی خۆی شیریە ئەکەوێت با هەڵی بەڵێ کێشم. ئەو قسەیە زۆر زۆر باوە بەڵام ڕاست نییە لەبەرئەوەی ڕاستە ددانە شیریەکان ئەکەون بەڵام هەتا ئەو کاتەی کە ئەکەوێتە دەمی مناڵەکەوە مناڵەکە پێویستی پێیەتی بۆ جوین بۆ خواردن ددانەکان هەنێکی ئەڵێن لە شەش ساڵی ئەکەوێت بەڵام ئەم قسەیە زۆر غەڵەتە لە شەش ساڵی تەنها دوودانی پێشەوە ئەکەوێت ددانی شیریمان هەیە لە تەمەنی نۆ بۆ دە ساڵ ئەکەوێت، ددانی شیریمان هەیە لە سیانزە بۆ 14 ساڵ ئەکەوێت. باشە دکتۆرە زۆر جار ڕەنگە مناڵێ هەبێ سێ ساڵ بێ بۆ نمونە دانیشی کلۆر بوبێ ئەمە ئەوەستێ بۆ دکتۆری دان چۆن ئەگەر مامەڵەی لەگەڵ مناڵەکە بکەین؟ خۆی عادەتەن مناڵەکە ئەگەر وردە وردە بڕۆی لەگەڵیا ئەوەستن بەڵام هەنێک مناڵ هەیە فیسیۆلۆجی مێشکی وایە کە بە هیچ نەوعێک چارەسەر وەرناگرێت نایەوێت تەنانەت ئەگەر تامێکی ناخۆشیش بکەوێتە دەمیەوە قبوڵی ناکات پێی ناخۆشە ئەو کاتە کۆمەڵێک ڕێگەچارەی ترمان هەیە ڕێگەچارەکان بریتین لە ئەوەی کە ڕێگەی گێژکردن یاخود ڕێگەی بەنجی عام ڕێگەی گێژکردنەکە بریتیە لەوەی کە تۆ ئەگەر بۆ هەندێک حاڵەتی تایبەتە واتە مناڵەکە وەعی ئەوەی هەبێت کە پێویستی بەم عیلاجە هەیە بەڵام سترێسە و زۆر ئەبێ بایی ئەوەنە گەورە بێ و وەعی ئەوەی هەبێ و لەگەڵیشا ئیشەکانی کورتخایەن بێت کە کورتخایەن بوو ئەتوانین گێژکردنەکەی بۆ بکەین بەڵام ئەگەر مناڵێک هاتە بەردەستمان سێ بۆ چوار دان زیاتری کلۆر بوو ئیشەکانی دەمار بڕین بوو قورس بوو ئەو کاتە باشترین حل بۆی ئەوەیە بە بێهۆشکاری گشتی بۆی بکرێت. باشە باسی بەنج کردنت کرد بەڵێ. پرسیارێکت بیر هێنامەوە زۆر جار ئێمە وەکو گەورەش لەو دەرزی بەنجە ئەترسین بەڵێ. بەنجەکەش لەلای مناڵان هەر بە شێوازی دەرزیە یان شێوازی نەخێر ترتان هەیە؟ نەخێر شێوازی ترمان هەیە پێشتر زۆر باشە. بە سێ مەرحەلە ئێمە مناڵەکە بەنجەکەین پێشەوە پوکەکە سڕ ئەکەین دواوە دەرزیەکی باریک کە دەرزی ئەنسۆلینە بەنجەکەی تێکەین کە تەقریبەن هەست بە هیچ ناکات ئەگەر مناڵەکە وەعی ئەوەی هەبێت کە بیەوێت عیلاجەکە وەرگرێ پاشان دەرزیەکی ترە کە زۆر باریکترە گۆجەکەی سیە. باشە ئەو مادانەی کە بەکارئەهێنرێ بۆ کلۆری دان لە مناڵانا جیاوازە وەک لەوەی کە بەکارئەهێنرێت لە گەورەیا؟ ئەو دەرمانانە عادەتەن نەخێر بەڵام ئەتوانین بۆ گەورەش بەکاری بێنین بەڵام حاڵەتەکان جیاوازن لە مناڵانا دەرمانمان هەیە کە بۆ پاراستنە لە کلۆری ئەویش fluoride varnish ی پێ وترێ واتە 18 جار خەسترە لە مەعجونی ددانی گەورە. ئەم فلۆرایدە مانگانە سێ مانگ جارێک یاخود چوار مانگ جارێ یاخود شەش مانگ جارێک ئەدرێ لە دانی مناڵ بۆ پاراستنی لە کلۆربوون ئەگەر ئەگەر دانی مناڵەکە هیچ شتێکی نەبێت بەس بۆ پاراستن بێ بەڵام دەرمانی ترمان هەیە کە تازەترە پێی ئەوترێ silver diamine fluoride ناوە عیلمەکەیەتی هندیەکان پێی ئەڵێن the magic drop واتە قەترەی سحری و فعلەن سحریشت بۆ ئەکا قەترەیەکە ئەیخەیتە سەر دانەکە دانە کلۆر بووەکە نەوەکو دانی ساغ ڕاستەوخۆ کلۆریەکەت بۆ ئەوەستێنێت و بەسەریا پڕکردنەوە ئەکەی ئەمە ئەم دەرمانە لە 1969 لە یابان بەکارێت بەڵام 2014 گەیشتۆتە ئەمریکا ماوەی دوو ساڵیشە ئێمە خۆشبەختانە کاری پێکەین لە کوردستان و نەجاحەتی زۆر زۆر باشە کە ئەم دەرمانەی لە دانەکەی تر پێویستت بە جیهازی هەڵکۆڵین نییە لە مناڵانە کە ئەوە خۆی لە خۆیا بۆ مناڵان زۆر زۆر باشە و نەجاحەتیشی زۆر باشە. باشە با باسی نوێترین چارەسەرەکان کەین ئەوە یەکێک بوو لەوانە چارەسەری تر هەیە؟ چارەسەری تر ئەو کیفانەیە یاخود ئەو دانی سپایدەرمانانەیە کە دای ئەنێین و بێجگە بەوە fissure sealant مان هەیە کە دانەکە بێ ئەوەی هەڵکۆڵدرێ پڕکردنەوەی ئەکەی بەسەرا ئەمانە هەمووی ڕێگاچارەن بۆ ئەوەی دانەکە بپارێزن. باشە دەست خۆش دکتۆرە ئێمە هیچمان نەماوە گەر تۆ هیچ شتێکت مابێ باسی کەیت. من تەنها تکام بۆ دایک و باوکەکان ئەوە هەیە تکایە بە دەستی خۆتان دان بۆ مناڵەکەتان بشۆن بە دەستی خۆتان پەتیان بۆ بەکار بێنن لە دوای دانشتن با ئەو نەکەن بە دەمیا تەنها کە فەزیاکە بتفنەوە هەموو مەعجونێکی دان سەلامەتە ئەگەر بە بڕی دیاری کراو بەکاری بێنی تکایە ساردی و نوقڵ و شەکری کوڵە و مەساسە مەیەن بە مناڵەکانتان، تکایە بە شیرینی کڕین خۆشەویستی دەرمەبڕن بۆ مناڵەکانتان، ئەمە بۆ نەنک و باپیرەکانیشە. ڕاستە دەستەکانت خۆش بێت.